لناوتی سرسنگ شتێکی گرنگ هەیە کە دەمەوێت بە ئێوەی بڵێم ئەویش ئەم هوتێلەیە ئەم هوتێلە لە 1936 دەستکراوە بە دروستکردنی و ڕوبەرەکەی 15500 مەتر دووجە ئەوەی گرنگە لێرەدا باسی بکەم بە ئێوەی بڵێم ئەم هوتێلە هەمووی بە بەردەشاخ دروستکراوەتە کارێکی وەها شێوە بەڕاستی ئەستەم و قورسە و دوای نزیکەی 70 ساڵ ئەو هوتێلە بەڕاستی بەرەو وێرانبوون و لە ناوچوون دەچوو بەڵام ئێستا دەستکراوە بە نۆژانکردنەوەی لەسەر شێوازە کۆنەکەی و شێوازێکی ئێجگار زۆر زۆر جوانیە و بەڕاستی پێم خۆش بوو بچمە ناوەوە تەسویری بکەین و بە ئێوەی نیشان بدەین بەڵام بە هۆکاری نۆژانکردنەوە ڕێگەیانەدا بەڵام لە دەرەوە من هەر بە ئێوەی نیشان دەدەم و ئەوەشی گرنگ بوو بەڕاستی کە بە ئێوەم گوت هەمووی بە بەردەشاخ دروستکراوە و شێوازێکی کۆنی کلاسیکی ئێجگار جوانی هەیە هات بە شوێنێکی زۆر زۆر خۆش لە سەرسەنگ کە هاتیە ئێرە هەموو سەرسەنگت لێوە دیارە بەڕاستی دیمەنێکی زۆر زۆر جوان و زۆر زۆر خۆشی هەیە کەشێکی ئێجگار خۆشی هەیە ئینجا لەگەڵم وەرن هەندار هەنجیرەکم لێ دیارە لە بەرامبەرمە هەنجیر ئەوها هاتە خوارێ لەگەڵم وەرن دەچم هەنجیری لێ دەکەمەوە هەنجیری خۆش سروشتی بەخۆشیم بووە أي ما شاء الله دتم عندك هنزيلي لي دكا ما بتزي أي ما شاء الله بس تما شابكن خوزگە دەستم بگەیشت بە لای سەرش بەس ببینن هەنجیری گچکەی جوان جوان ئەو چە هەنجیرە چ پێدەرن گۆتان؟ هەنجیری چیویە ئەوە لۆی ئەوها جوان و ئەوەیە ئەجا ئێستا هەندێک هەنجیری لێ دەکەم و بەدەست بە تاری ناڕۆمەوە ئەو هەنجیرە جوانەی تەماشاکەن لە کۆتاژە پێتان دەڵێم چەند هەنجیرم لێ کردەوە بەس تەماشای ئەو هەنجیرە جوانەی ئەی بەڕا بابش خۆم ماشەڵڵاه لە بەرەکەتی خوای ئەو جالە کۆتایی دە نیشانتان دەدەم چەند هەنزیری لێ دەکەمەوە چەند وەستان ئەو جا خۆشەویستان بەس ببینن چەندم هەنزیر لێ کردەوە وەرە وەرە تەماشاکە نزیکەی 3 کیلۆ هەنزیرم لێ کردیتەوە کو دەبی ئەتوو بێ سەرسەنجی و بەدەست بە تاری بچیەوە نابی